سڵاوی گەرمتان لەبێ هاوڕێیانی ئازیزی ئێوارەیە ناڕتی دوو، من شارا لەگەڵتانە بین لەگەڵ تەواوی ستافی ئێوارە بۆ پێشکەشکردنی بڕگە جیاوازەکانمان. تەوەری یەکەم تایبەتمان کردووە بە گرنگیدان بە یەکێک لە بابەتە گرنگە خێزانیەکان کە تەواو پەیوەندیدارە بە کۆی خێزانەوە بە تایبەت دایک و باوکەوە کە ئیش منداڵانن. لە ژیانی منداڵاندا پێش قوتابخانە باخچەی ساوایان هەیە، بزانین باخچەی ساوایان لە کۆی کوردستانە بە چ شێوەیەکە و گرفتەکانیان لە چیدایە و کێن وانەی کە وەرەگیرێن و ئەوانەش کە وەرناگیرێن کێن و لە چ خانەوادەیەکن. پێش ئەوەی میوانەکە بناسێنم بەخێراتنی تەواوی میوانەکانەکەم بە هیوای سوود بینین لە بڕگە و بابەتەکانی ئەم ئێوارەیە. خاتوو سوێسنە کامیل کە بەڕێزیان دەرچووی کۆلێژی باخچەی ساوایانی پەروەردەی بنەڕەتییە لەگەڵمانە بێت بۆ پێشکەشکردنی تەواوی ئەو زانیاریانەی کە پێیەتی. سوێسنە خان بەخێر بێیت. ئێوارە باش. زۆر سپاس. بە کام باخچەی ساوایان ئەوترێت بەپێی بنەما بنەڕەتییە جیهانییەکان کە هەیە پێی وترێ باخچەی ساوایان؟ خۆی بە هەموو باخچەیەک هەر پێی ئەوترێ باخچەی ساوایان کە پێکهاتبێ لەو شتانەی کە زەڕوورە لە باخچەیەکە. خۆی باخچەش بریتە لە شوێنێکە هەڵێیت خۆی باخ باخچەی ساوایان واتە باخێک و سەوزایی. کەواتە هەموو باخچەیەک پێی ئەوترێ کە مناڵی تیا بوو کە ئەو ئامڕازانی کە تیا بوو بۆ مناڵ و بۆ پەروەردەکردن پێی ئەوترێ باخچەی ساوایان بەڵام لە باخچەیەکەوە بۆ باخچەیەکی کە ئەگۆڕێ. باشە پێش ئەوەی بێینە سەر جیاوازیەکان گرنگی باخچە لە چیدایە؟ خۆی گرنگی باخچە لەوایە کە بۆ پەروەردەکردنی مناڵە. مناڵ کاتێک کە لە ژینگەی ماڵەوە دوور ئەکەوێتەوە یەتە باخچە سەرەتا هەست بە غەریبیەک ئەکات هەست بە بێزاری ئەکات بەڵام باخچە وای لێ ئەکات کە بێتە ژینگەیەکی جیاوازەوانێ و کۆمەڵێک شتی تازە فێر ئەبێت کۆمەڵێک کەسایەتی جیاواز ئەناسێ کۆمەڵێ هاوڕێی تازە ئەناسێ چکە زۆربەی مناڵەکان هەیە لە ماڵەوە تاقانەیە خوشک و برای نییە بەڵام کاتێک کە یەتە ئەوێ خوشک و برای ئەبێت هاوڕێ زیاتر ئەبێت مامۆسا ئەناسێ کەسایەتە جیاوازەکان ئەناسێ یاخود ئەو کەلێنەی کە لە ماڵەوە هەیە ئەو پێداویستیانەی کە لە ماڵەوە نییە بۆی دابین بکرێت لە باخچەکانە زۆربەی هەیە زۆربەی بۆی دابین کراوە جا دووریش دەکەیتەوە لە هەنێک کوێشە لە گۆشەگیری دوورەکەوێتەوە لە هەنێ کێشە و مەشاکینی ماڵەوە دوورەکەوێتەوانێ ڕاستە ئەو سۆز و ناسپێدانی کە لە ماڵەوە هەیەی لە باخچە هەیەی بەڵام زیاتر چۆن ئەڵێی بە ئاڕاستەی ترە لە ڕووی هەنێ بابەتی ترەوانێ چونکە لەوانەیە لە ماڵەوە دایک و باوک بە عاتیفە لەگەڵ مناڵەکەیانا بجوڵێنەوە بەڵام لە ناو باخچە بە شێوازێکی زانستی لەگەڵیا ئەجوڵێیتەوانێ لەبەر ئەوە پەروەردەکردن لە باخچەیە زۆر زەرورە چونکە مناڵ ئەگەر لە کەسایەتی یەکەمی لە 5 ساڵەوە دروست نەبێت چۆن ئەگەر بناغەیەکی باشی نەبێت کاریگەری ئەبێت لەسەر کەسایەتی ئەو مناڵە. بۆیە باخچە زۆر زۆر زەرورە بۆ مناڵ بەپێی حەز و ئارەزووی مناڵەکە لە ناو باخچە ئەتوانرێ هەڵسوکەوتی لەگەڵا بکرێ بۆیە گرنگی باخچە لەوایە کە یەکەم ئەبێ بە جێگرێک بۆ دایک و باوکی دووەمینیشیان ئەو کەلێنەی کە لە ژیانیا هەیە لە ڕێ لە باخچەیە ئەتوانێ بۆی پڕ بکرێتەوانێ. باش کێن ئەوانەی کە لە باخچەکانا کارەکەن؟ لە ئێستای ئەوانەی کە لە باخچەکانە داوام ئەکەن هەتا ئێستا پسپۆڕیمان نییە لە باخچەکانە چونکە ئێمە بەشی باخچەی ساوایان سەرەتا دەستخۆشی لە هەموو ئەوانەکەم کە بڕیاردەری بەشەکەن چونکە کردنەوەی بەشی باخچەی ساوایان بەڕاستی زۆر زەرور بوو ئێمە پسپۆڕمان نەبوو لەوانی کە ئێستا لە ناو باخچەکانە دەوام ئەکەن هیچیان پسپۆڕی بواری مناڵان نین زۆربیان مامۆسای مەکتەبن یاخود شەهادەی بڵێن سێیان هەیە یان سێی سانەویان هەیە یاخود هەنێکیان توێژەرن هەنێ باخچەش هەیە دکتۆری هەیە لەگەڵ بەڕێبەرەکان بەڵام هەتا ئێستا پسپۆڕی بواری مناڵانمان نییە لە هیچ باخچەیەکە زۆربیان مامۆسای مەکتەبەکانن کە تیا دەوام ئەکەن. باشە بەپێی بنەما جیهانیەکانە بێ باخچەیەکی ساوایان چۆن بێت بۆ گونجاندنی لەگەڵ بارە دەروونی و کۆمەڵایەتی و تەواوی لایەنەکانی تری ئەو مناڵانەی کە لەوێ ڕۆژانە ئەچنەوە جێگەیە؟ باخچەی ساوایان سەرەتا ئەبێت لە ڕووی بیناوە لە ڕووی ئامرازەوە لە ڕووی دابینکردنی هەموو ئەو کەرەسانەوە ئەبێ شیاو بێت کاتێک کە تۆ بڕیار ئەی لەسەر ئیشێک ئەبێ سەرەتا پلانێکی بۆ دانی ئەگەر دیقەت بێ لە وڵاتان باخچەی ئەوان زۆر زۆر جیاوازە لە هی ئێمە ئەو باخچەی کە ئەبێ مناڵی تیا بێ سەرەتا بێت بینایەکی فراوانی هەبێت اینجا وەرگرتنی مناڵەکان لە پۆلەکانە باخچەکانی ئێمە ژوورمان هەیە 50 مناڵی تایە هەم مامۆستاکە ناتوانێت ئامانجەکەی وەکو پێویست بگەێنێ هەم مناڵەکەش ئەو ئیسفادەیە ناتوانێت بگەێنێ پێویستە لە هەر ژوورێکە بەپێی پێویستی ژوورەکە مناڵی تیا بێت. ئەو ئامرازانەی کە پێویستن بۆ گەشەی مناڵەکە، بۆ پەروەردەی مناڵەکە لەناو باخچەکەیان هەبێت. بوونی توێژەر، بوونی دکتۆر، بوونی سەیدەلێنیا، بوونی یاریگا، بوونی ئێمە ئەڵێین مناڵ پێویستە هەنێ شت بناسی. ئێمە لە زۆربەی بابەتەکانە کە لەناو کولیای خوێنمانە ئەڵێ بە مناڵ فێربێت لەگەڵ یاریە ئاو لەگەڵ ئاوا یاری بکە، لەگەڵ لما یاری بکە. بەڵام ئێمە لە هیچ باخچەیەکمانە مەسبەحمان نییە، شوێنێکمان نییە بۆ لم کە مناڵ یاری تێ بکە، کە ئەمە ئەم لمە کە ئەم مناڵ یاری پێکرد کاریگەری هەیە لەسەر گەشەی هەموو ماسولکەکانی. یاخود ئەم مناڵە کاتێک کە مەسبەحی بینی یاخود کە ئاوی بینی ئیتر لە ئاو ناترسێ. چونکە ئێمە زۆربەی کات تێگەیشتنی مناڵەکان کە تێیان ئەگەینین لایەنێ شت زۆر دایک و باوک بە هەڵە لە مناڵەکە شتەکە ئەگەینێ، بەڵام لە باخچەیە پێویستە کۆمەڵێ ئامڕازی فێرکاری باش هەبێت، کۆمەڵێک کەسانی ئەکادیمی هەبێت، بۆ لەبەر ئەوەی ئەو مناڵە کەیەتە لای تۆ ئیتر تۆ دروستی ئەکەیت. چونکە زۆربەی دایکان و باوکان وا ئەزانن تەنها باخچەی ساوایان بۆ ئەوەیە کە مناڵەکە لە خۆی دوور بکاتەوە، تەنها 4-5 سەعات لێی دوور بکەیتەوە قەینا، بەڵام وا نییە. تۆ خۆت حەز ئەکەی کەس مناڵەکەت بەریتە بەردەستی کەسێکی پسپۆڕ یان ناپسپۆڕ. یعنی من ناڵێم ئەوانەی کە ئێسا هەن هیچیان پسپۆڕ نین، دەستخۆشیان لێکەم، چونکە سەرڕای نەبوونی هیچ پسپۆڕێک و هیچ ئەزموونێک تا ڕادەیەکی باش هاتووە، بەڵام ئیشەڵا باشتر و باشتریش ئەەکەین. ئینشاءاللە. هەبوونی سەوزایی تا چەند گرنگە لەناو باخچەکانە؟ زۆر گرنگە، چونکە ئەو مناڵە سەرەتا کە یەتە دەرەوە هەوایەکی پاک هەڵەمژێ، بوونی تیشکی خۆر، ئەم جا تۆ کە جەوگۆڕین زۆر گرنگە بۆ مناڵ، لەسەر و عەرزە ڕائەکات، یەت ئەڕوات، ئەمانە کاریگەری هەیە، بەرکەوتنی زیاتر کەم ئەبێتەوە، چونکە تۆ جائیمەن کە لە ساحەیەکی داخراوە بوو حتمما ئەو مناڵانە بەرکەوتنیان زیاتر ئەبێ. بەڵام لە هەموو باخچەیەکا زەڕوڕە سەوزایی هەبێ، زەڕوڕە حەوشە هەبێت، ساحەی تاتان هەبێت، ئامرازە فێرکاریەکان چ لە ناوە و چ لە دەرەوە هەبن، چونکە هەردووکیان پێویستیان بە جەوگۆڕینی مناڵەکان هەیە. ئەوەندەی بینرێ زۆربەی باخچەی ساوایەکان لە ماڵان. بەڵێ. پێت وایە ئەمە لە چ ئاستێکە یاخود بە شێوەیەکی گشتی ئەکرێ بڵێین زۆربەی باخچەی ساوایەکان یان کەمینەیان بەو پێیەن کە هەیە، بەو پێی کە تۆ باست کرد؟ بەڵێ وەڵای تا ئێستا باخچەی ساوایانی حکومی لە سلێمانیا هەبووبێت، ئەوەنەی من بەپێی ئەم 4 ساڵە سەردانم کردبێ و ئەزموونم هەبێت لەگەڵ باخچەکانی ئەوروپای زۆری جیاوازە، چونکە بینای ئێمە هێشتا نەگەشتۆتە ئەوەی کە مناڵەکانمان 8 سەعات 9 سەعات یا بمێنێتەوە. چونکە لە ئەوروپا ئەگەر دیقەت بەی مناڵ کە هەشتی بەیانی هاتە دەرەوە هەتا پێنجی ئێوارە لە باخچەیە ئەمێنێتەوە، مناڵە تیا ئەخەوێ هەڵئەسێ دائەنیشێ، بەڵام تۆ مناڵێک لە خانوویەکا بێت 100 مناڵی تیا بێت 4 ژوور بێ، ئەم مناڵە شیاوە هەتا سەعات 2 نیەڕۆ و 3 نیەڕۆ تیا بمێنێتەوە؟ نەخێر، بیناکانی ئێمە هیچی شیاوی ئەوە نییە. لە ئێستاشە کە زۆربەی باخچەکان لە ماڵان بەهۆی نەبوونی بیناوەیە، بەڵام ئەوەش هەر جارێکە تەئسیری هەیە لەسەر مناڵەکە. پسپۆڕی بەڕێزتان و لەگەڵمان پسپۆڕی و کەسانی تریش کە لە باخچەی ساوایانەکانە کارەکەن چ جیاوازێکی هەیە و کاردانەوە و کاریگەریشی هەیە لەسەر ئەو منداڵانەی کە لەوێدان؟ پسپۆڕی ئێمە ئەوەیە کە جەختەخەینە سەر لایەنی دەرونی مناڵەکان، چونکە لایەنی دەرونی زۆر گرنگە. حتا ئەو کەسە لایەنی دەرونی ئارام بێت، لایەنی دەرونێکی باشی هەبێت، کەسایەتێکی پتەوی تیا دروست بێت، ئەم مناڵە لە پاشە ڕۆژە متمانی بەخۆی ئەبێت، دروستکەری خۆی ئەبێت. دوای ئەوەش جیاوازێکی تری ئێمەش ئەوەی ئێمە بە شێوازێکی ئەکادیمی، بە شێوازێکی عیلمی و زانستی لەگەڵ مناڵەکانە تەعامولەکەین. لە ڕووی هەموو شتێکەوانێ ئەتوانین لە مناڵەکە تێبگەین. هەنێ پێداویستی هەیە پێویستە ئێمە زیاتر ڕەچاوی بکەین و ئەوانەشی کە تا ئێستا هەن تا ڕادەیەک باشە، بەڵام پسپۆڕی پێویستە لە ڕووی عیلمیەوە بێت، لە ڕووی ئەکادیمیەوە بێت، تەعامولی لەگەڵا بکرێ. باش. ئەو زانیارانەی کە بە منداڵە گەیەندرێ لە کاتی وانەکانە چین؟ ئەخس مەبەست لە بابەتەکانە کە لەناو باخچە ئەخوێنرێ؟ بێگومان. لە باخچەکانە کۆمەڵێ بابەت هەیە، بۆ نمونە ژینگەی پێ ئەناسێنرێ، خێزانی پێ ئەناسرێنێ، شار و لادێی پێ ئەناسرێنێ، وەرزەکانی پێ ئەناسرێنێ، ئینجا بۆ نمونە ئەیان بن بۆ مەتاڕەکە، ئەیان بن بۆ دایرەی حەریق، ئەیان بن بۆ دایرەی مرور، ئەو شوێنانەی کە زەڕوورە مناڵ بیزانێت، وەرزەکانی پێ ئەناسرێنێ، درەخت و سەوزایی، ڕەنگەکان، ژمارە، شێوەکان، ئینجا زمانی کوردی ئەخوێنن، بڵێن ئەلفوبێ، هەنێک باخچە پێیان ئەوترێ، وێنە کێشانیان پێ ئەکرێ، ئەمانە لەناو باخچەکانە تەطبیق ئەکرێ. بەپێی و سەردانانەی کە. بەڕێزتان کردوتانە هەموو ئەم زانیارانە بە تەواوەتی ئەگاتە خوێندکاران یاخود مناڵانی باخچەی ساوایان. لە باخچەیەک بۆ باخچەیەکی تر دەور ئەبینێ کێشەکەی ئێمە لە یەک شتایە هەموو بۆچی فەرق و جیاوازێکی زۆر هەیە لە لە سەرەتای قسەکان تا ئاماژە بەوە ئەەکەیت لە کۆی پرسیارەکان کە یەکەم وەڵامیتەوە ئەڵێ لە باخچێک بۆ باخچێکی تر فەرقی هەیە بۆچی ئەم جیاوازیە هەیە؟ جیاوازیەکە چۆنە؟ لەبەرئەوەی ئێمە تا ئێستا یاسایەکی تایبەتمان نییە کە هەموومانی پێوە پەیوەستکە. یاسا زۆر گرنگە، پلان زۆر گرنگە، بەڵام ئێمە تا ئێستا نەگەشتوینەتە ئەوەی کە یاسایەکمان هەبێ بە تەواوەتی لە هەموو شوێنێکا تەتبیق بکرێ. ئەم یاسایە وای کردووە لە باخچەیەک بۆ باخچەیەکی کە جیاواز بێت. باخچە هەیە کۆمەڵێک بابەت باسەکە بچۆرە هەر هەمان باخچەی تری ئەو لە شتێکی ترەیە. ئەم لە وەرزەکانەیە ئەو لە شار و لادێیە ئەم لە شوێنێکە ئەو لە شوێنێک ترە ئەم باسی شتێکی تر ئەکا ئەو باسی شتێکی ترەکە لەبەر ئەوە یاسایەک نییە هەتا ئێستا هەموو باخچەکانی پێوە پەیوەست کردبێ لەسەر یەک بابەت ڕاستە مەنهەجەیە بەڵام وەکو پێویستە یاسا لەسەر مەنهەجەکان نەڕۆشتون. کێ مەنهەجیان بۆ دانێت؟ ئەیش هەر بەڕێوەبەرایەتی باخچەکانە باخچە بڵێن مەنهەجی بۆ داناون و بەڕێوەبەرایەتی باخچەکانی کوێ؟ باخچەکانی سلێمانی لە دڵنیایی و جۆری نەرمیخان و ئەوان. مەنهەجیان بۆ داناون. لەم هیچ پەیوەندیەک هەیە لە نێوان ئەوان و بەڕێوەبەرایەتی پەروەردە؟ بە دائیمی پەیوەندی هەیە، بەڵام لەوەنەی ئاگادارم لە ئێستایا خەریکە بەرنامەیەکی تازەیان داناوە کە پێویستە لە باخچەکانە ئینگلیزی زۆر جەختی بخەنەوە سەر بابەتێکیان داناوە لەگەڵ هەموو باخچەکانە؟ بەڵێ فەرقی هەیە. بەڵێ پەیوەندێک دروست بووە کە زۆربەی مامۆستاکانیش ئەوەنەی ئاگادارم چوونەتە دەورە بۆی ئینگلیزی بخوێن و مناڵەکانیش لە ئێستاوە فێری ئینگلیزی بکرێن. ئەمە گرنگە چونکە کاتێک کە مناڵیش ئەچێتە خوێندنگە ئاشنا بووە بە هەنێک شتەکان ئینگلیزیەکەش کە بزانێ ئەبێ بە بابەتێکی سەرەکی لەناو باخچەکان. باشە باشترین کەش و هەوا بۆ منداڵانی باخچەی ساوانە بێ چۆن بێ بە تایبەت کە دادەکان لەگەڵ دایکەکانە قساکەن بۆ نمونە مناڵەکەم ڕۆ نەخۆشە لەگەڵ منداڵەکانی ترا ئەبێت جیا بکرێتەوە یاخود زیاتر چاودێری بکرێت یان کەش و هەوای ئەو جێگەی کە تایە ڕۆژانە بە بەردەوامی و چەند سەعاتێکی دوور و درێژ دوورە لە دایک و باوکی ئەبێت چۆن بێت و چۆنیش مامەڵەی لەگەڵا بکرێت؟ ئەو مناڵەی کە پێویستە جیاوازتر تەعامولی لەگەڵ بکرێت سەرەتا بێت دایک و باوکەکە پەیوەندیەکی زۆر باشیان لەگەڵ مامۆستاکەیان هەبێ چونکە ئەبێ بەردەوام مامۆستاکە ڕەچاوی ئەم مناڵە بکات جیاوازتر سەیری بکات بەڵام بە شێوەیەک کە لە نێوان مناڵەکانی ترا هەست بە کەمی نەکرێ ئەگەر سیحەتی بۆ ڕۆژ و دوو ڕۆژ تەواو نەبوو ئەمان کێشە نییە بەڵام ئەگەر هەنێ حاڵەتی تر هەبوو پێویستە بە تایبەت دایکان و باوکان هاوکاری مامۆساکە بکەن لەبەرەوەی هەنێ شت هەیە لەوانەیە مناڵەکە لە توانایە نەبێ لەوانەیە بەجارێ دوو جار ئەم مناڵە تێنەگات. جیاوازتر لە مناڵەکانی تر مناڵی وا هەیە زۆر زیرەکە لە ناو باخچە یەک جار گۆرانیەکی پێ ئەڵێیت یەکسەر فێر ئەبێ بەڵام لەوانەیە ئەو بە سێ جاریش فێر نەبێ. باشە پسپۆڕی دادەکان لەو ئاستەیە کە تایبەتمەندی مناڵەکان جیا بکاتەوە بۆ مناڵانەی کە بیرکۆڵن و مناڵانەی کە حەروکیان زۆرە و منداڵانەی کە بێدەنگن و گۆشەگیرن و منداڵانەی کە لەناو خێزانەکان کێشەی کۆمەڵایەتیان هەیە دادەکان ئەوەندە پسپۆڕن کە بتوانن هەموو ئەم تایبەتمەندیانە کە کەسێکی پسپۆڕە بێ بیزانێ ئەوێ ئەویش درکی پێ بکا و جیای کاتەوە و جیاوازیش مامەڵەی لەگەڵا بکا؟ تا ڕادەیەک زۆر نا، چونکە ئێمە ئەوەنەی سەردانی باخچەکانمان کردووە زۆر ڕەچاوی جیاوازی تاکایەتی مناڵ ناکرێت، هەموویان وەکو یەک سەیر ئەکەن. حەتا ئێمە کە چووینەتە هەنێ باخچە مناڵ هەبووە هەر ئاگای لە دەرزەکە نەبووە، پێی ئەڵێی بە مامۆستاکە ئەڵێی بۆ وایە؟ ئەڵێ و هەر وایە وازی لێ بێنە. نابێت بەڵکو ئەبێت تۆ زیاتر کاتە تۆ کەسێکی پەروەردەکاری ئەی باش ئەگەر تۆ یارمەتی نەی ئەگەر لە ماڵی شۆ یارمەتی نەیە ئەی کاتە مناڵە چی بۆی تا ڕادەیەک نەخێر ماوێتی هێشتا نەگەیشتۆتەوە ئاستەی کە پسپۆڕی هەبێت جیاکردنەوە باشە ئەو منداڵانەی کە ئەبێت وەربگیرێن کێن و ئەوانش کە وەرناگیرێن کامانەن؟ بە تایبەت لە ڕووی ساڵەوە و لە ڕووی جۆرێتی خێزانەکانیشیانەوە. لە هەنێ باخچە بە پێی بیناکە، ئەگەر بیناکە شیاوی ئەوە بێت کە مناڵی چوار ساڵ وەربگرێت، چوار ساڵ و پێنج ساڵ لە باخچە وەرئەگیرێت. بەڵام بینا کەوتووە. بینای وا هەیە زۆر بچووکە ناتوانێت ئەم هەموو مناڵە وەربگرێت، پێنج ساڵ بە تەنیا وەرەگرێ. تەنها پێنج ساڵ. باش. هەشە کە بیناکەی گەورەیە و شیاوی ئەوە ئەتوانێت ژمارەیەکی مناڵ زۆر وەربگرێت، چوار ساڵ و پێنج ساڵ وەرەگیرێ. بەعام ئەو مناڵانەی کە ئاسایین هیچ کێشەیەکی نیە ئەتوانێ وەربگیرێ بەڵام ئەو مناڵانەی کە خاوەن پێداویستی تایبەتن لەگەڵ ئەو مناڵانەی کە ئۆتیزمیان هەیە کە کێشەی خەلەلێکی عەقڵیان هەیە ئەوانە زیاتر وەرناگیرێن چونکە ئەوانە پێویستیان بە چاودێری زیاتر پسپۆڕی تایبەت هەیە. بەڵێ لە هەنێ باخچەشا هەیە. ئەوەنی ئاگادارم مامۆسای پەروەردەی تایبەت هەیە کە بۆیان دانراوە ئەوە شتێکی زۆر زۆر باشە چکا هەنێ دایک و باوکیوە هەیە ناتوانێت بگاتە ئەو سنتەرە ناتوانێت مناڵەکەی بگاین بگەنێتە ئەو شوێنەی کە لە ماڵەکەی خۆی زووتە بەڵام لە هەنێ باخچە هەیە خۆشببختانە مامۆسای پەروەردەی تایبەتی تیا ئەبینین کە احتیمان بەم مناڵە ئەیات ئەوە زۆر زۆر باشە. زۆرێک لە دایکان دوو ساڵ منداڵەکانیان ئەبەنە باخچەی ساوایان، بەڵام لەبەرئەوەی کە پشتقایمە بەوەی کە لە ساڵی ئایندەش ئەتوانێ بیبا، ساڵی یەکەمی بۆ کاتە ئیجازە یان نایباتەوە. تۆ پێت وایە باشترین شت ئەوەیە کە هەردوو ساڵەکە بەردەوام بێت لە خوێندن یان نەخێر یەک ساڵ بەسە چونکە هەردوو ساڵەکە یەک مەنهەجی تیا ئەوترێتەوە؟ نەخێر هەردوو ساڵەکە گرنگە. هەردوو ساڵەکە ڕاستە یەک مەنهەجی تیا ئەوترێتوانێ بەڵام هەنێک بابەت هەیە کە لە چوار ساڵە ئەوترێتەوە کەمتر پێی ئەوترێ بۆ نمونە ئەگەر لە چوار ساڵە تا ژمارە دەی فێرکەی لە پێ ساڵە زیاتری فێرەکەی لە چوار ساڵە ئەگەر سێ گۆرانی پێ لەبەرکەی لە پێ ساڵە پێنج گۆرانی پێ لەبەرەکەی لەبەر ئەوە هەتا ئەم مناڵە شت فێر بێ فێربوون هیچ زەرەرێک لە ئینسان لەبەر ئەوە نەخێر هەردوو ساڵەکە باشە بەڵام بە پێی ئەو شوێنەی کە مناڵەکەی لێ وەرئەگیرێت. باشە قسەیەک هەیە وترێت زۆرێک لە باخچەی ساوانەکان ئەو دایک و باوکانەی کە لە ماڵەوەن بۆ نژنەکە لە ماڵەوە باوکەکەش کاسبە لەم حاڵەتەیە منداڵەکە وەرناگیرێت لە باخچەی ساوایان. ئەمە دروستە وە چیش کراوە لە پەروەردەیە لەبەرەوەی کە دەرچوانی ئەم بەشە بۆ نمونە یەکێک لە نمونەکان بەڕێزتانن کەواتە گرنگی زیاتر دراوە باخچەی ساوایان کەواتە بێ هیچ منداڵێک لە کوردستانە بێبەش نەبێت لەم مافەی خۆی. پێش دو ساڵ سێ ساڵ لەمەوە پێش بەڵێ ئەو بڕیارە هەبوو کە هەموو مناڵێک وەرنەئەگیرا ئەبوایە دایکی مۆزەف بوایە ئەویش بەهۆی چیەوە بوو بەهۆی یەکەم نەبوونی بینا بوو و کەمی بینای ڕەوزەش بوو بەڵام خۆشببختانە لە ئێستاە بڕیارێک دەرچوە کە هەموو مناڵێک مافی ئەوەی هەیە لە باخچەیە دەوام کە ئیتر چ ژنی ماڵەوە بێدایکی یاخود مامۆستا بێت چونکە ئەم مناڵە هیچ تاوانێکی نییە کە دایک و باوکی مۆزەف نەبن بۆچی یعنی ئەم جیاکاریە پێویست ناکا بکرێ بەڵێ لە ئێستاە ئیش کراوە ئەم ساڵ و ساڵی پێشتریش هەموو مناڵێک وەرگیراوە بەڵام بەپی باخچەکە باخچە هەیە ئیتر ئەوەنە مناڵی زۆرە ناچارە وەری نەگرێت چکا ژوور هەیە پ مناڵی تایە عنی بەڕاستی ئەمەش هەر لە خۆیان کێشەیەکی تر بۆ دادەکانیش ناڕەحەتە بۆ دادەکان ئێمە خۆمان حتا کە تطبیقمانە کرد لە ژوورێکا 45 مناڵی تیا بوو نیو سەعاتت هەیە کە دەرس بڵێیتەوە لە نۆ بۆ نۆ و چارەکێکی بەناو خوێندنەوەی مناڵەکان لێ ئەبردی بۆی کە بزانی کی هاتوو کێ نەهاتووە بەڕاستی ئەمە زۆرە یعنی پێویستە حکومت ئاگاداری ئەوانە بێت پێویستە ئێمە مادەم ئەمانێ پەروەردە بکەین پێویستە پەروەردەکردنێکی باشتر و چاکتر بکەین بۆیە باشە. با بچمە لای میوانەکان بزانم چکەوەنەیە بینم مناڵیشیان لەگەڵە بزانم کامیان دایکن و وەکێ پرسیاری تایبەتیە لەسەر باخچەی ساوایان بە تایبەت بۆ منداڵانەی کە ئەگەر هەیە ساڵێکی تر ببەنە باخچەی ساوایان نیانە قۆناغی باخچەی ساوایان تا چەند کاریگەرە یاخود ئامادەکاری باشەکات بۆ قۆناغی دواتر کە ئەچێتە قوتابخانە تەکمیلەکە لە ڕووی زانستیەوە لە ڕووی ئەتێکیەتی خوێندکار لەگەڵ مامۆستایە و مامەڵەکردنی لەگەڵ هاوڕێکانی و مامەڵەکردنی لە ناو پۆلا بە شێوەیەکی گشتی. واتە ئەمەوێ بڵێم جیاوازی چیە لە نێوان ئەو منداڵەی کە ئەچێتە باخچەی ساوایان و ئەو منداڵەی کە ناچێتە باخچەی ساوایان بۆ قۆناغی دوایەوە کە قوتابخانەیە. بەڵێ. باخچەی ساوایان واتە ئامادەکردنی مناڵ بۆ پێش قۆناغی خوێندنگە. کاتێک کە ئەم مناڵەیەتە باخچەی ساوایان لە کۆمەڵێ کێشە و گرفت کاتێک کە ئەچێتە خوێندنگە نەجاتی ئەبێ. بەڵێ. کۆمەڵێ لێهاتوویی زیاکە چونکە کاتێک کە ئەچێتە مەکتەب ئەگەر باخچەی نەدیبێ سەرەتا ئاشنا نییە بە شتەکان. کەسایەتی و مامۆستا ناناسێ، بەرامبەرەکەی زۆر تێنەگەیشتووە، ئەوەنە تەعامولی لەگەڵ مناڵی ترا نەکردووە، ژینگەیەکی ئەوەنە بۆ نەڕەخساوە، ترسی هەیە، بەڵام کە یەتە باخچە کەسایەتی مامۆستا ئەناسێ کێیە، هاوڕێکەی ئەناسێ کێیە، چونکە بەڕاستی ئەو شتانی کە لە باخچەیە دابین ئەکرێ بۆ مناڵ لە ناو خوێندنگە ئەوەنە پێداویستەکانی تیا نییە بەڵام باخچە کەسێتی زۆر زۆر پۆزەتیڤ لەسەر مناڵ بەجێیەڵێ باخچە وا لە مناڵ ئەکات کە لێهاتوویەکانی خۆی تیا دەرکەوێت بەهرەی تیا دەربکەوێت ئەم مناڵە وای لێت ئیتر پشت بە خۆی ببەستێت تەرکیزی باشە بێت جەستەی گەشە ئەکات لێهاتوویەکانی لە کۆمەڵێشتا زیا ئەکات بۆ نمونە ئەم مناڵە بەهرەکانی دەرەکەوێ ئایا ئەم مناڵە حەزەکا ببێ بە چی حەزەکا ببێ بە مامۆستا حەزەکا ببێت بە کەسێکی بڵێ. قانونی، حەزەکا ببێ بە دکتۆرێ، حەزەکا وێنە بکێشێ، حەزی لە شانۆیە، ئەم مناڵە وای لێت لە ناو باخچەیە هەست بە مەسولیەت بکات، هەست بە هاوکاری بکات، هەست بە دڵنیایی بکات، ڕێز لە بەرامبەرەکەی بگرێ. بۆیە زۆر گرنگە هەموو مناڵێک بچێتە باخچە. لەبەر ئەوەی کاریگەریکی زۆر زۆر positive لەسەر مناڵەکە بەجێڵێ کاتێکیش کێتە خوێندنگە ئەو کێشە و گرفتی بۆ دروست نابێت کە لە لە چاو ئەو مناڵانەی کە هاتوونەتە نەچوونەتە خوێندنگە و نەچوونەتە باخچەی ساوایان و ئەو مناڵانەی چنە خوێندنگە دائیمەن جیاوازی هەیە لە نێوانیان چونکە ئەم هەستەکەی ترسێک لە لای دروست بووە ئەم زۆر شەرم ئەکات بەڵام ئەم باشترە ئەم چاوی کراوەترە ئەم توانای نووسینی زیاترە ئەم توانای قسەکردنی زیاترە ئەم زاڵترە بەسەر خۆیە ترس و عنی تر لە هەنێشت تێپەڕیوە بەڵام ئەم سەرەتا بەڵام ئەوەی کە نەچۆتە باخچە سەرەتایەتی بۆی هەم گرفتیش بۆ مامۆستای مەکتەبەکە بۆ خێزانەکەشی بێگومان بۆ خێزانەکەشی دروستە بێ. باشە ئەگەڕێمەوە لات گفتوگۆی زیاترەکەین وچانێک وەرەگرین و بەردەوامە بین لەگەڵتانە. دووبارە سڵاوتان لێبێ چمەوە لای میوانەکەم بەبەس لە خواردن بکەین ئەو خواردنانەی کە لە باخچەی ساوایان ئەدرێ بە خوێند بە منداڵان چۆنە لێرە و تا چەنیش گونجاوە لەگەڵ بنەما جیهانی نێودەوڵەتیەکانە. بەڵێ ئەو خواردنانەی کە لێرە ئەدرێ بە مناڵان لە باخچەکانە سەرەتا هەموو باخچەیەک زۆربەی زۆریان میوان پێ ئەدرێت چکە میوە زۆر زۆر باشە بۆ مناڵ و لیستی خواردنەکانیشیان ئەوەیە کە هەفتانە لیستەکانیان بڵێن عفو ڕۆژانە کە ئەو خواردنانەی پێیان ئەدرێت بۆ نمونە بەیانەکەی ماستیان ئەیترێ یان شیریان پێ ئەیرێ لەگەڵ لەتێ سەمونە چونکە مناڵ هەر عادەتەن هەر ئەوەنە تەحەمولەکە تر ئەو باخچانەی کە تا کاتێکی زیاتر ئەمێنەوە لە دەونیویشا میوەیان پێ ئەیرێ لە یانزە بۆ دوانزە زیاتر شلەمەنیان پێ ئەدرێ ئەو خواردنانەی کە بڵێن سوکن زیاتر بۆ مناڵ برنج و شلیان پێ ئەیرێ نۆکاویان ئەیرێتێ پەتاتەیان ئەیرێتێ تا ڕادەی خواردنەکانیان باشن ئەوەی باشە کە زۆر ئەو خواردنانیان پێ نادرێت کە مادی حافزەی تیایە هەموو خواردنەکانیان fresh ە ئەوە زۆر زۆر باشە چونکە ئەو خواردنانەی کە مادی حافزەی تیایە کاریگەری لەسەر مناڵەکە بەجێ هێڵێ بۆ ئەوەی ئەو تاقەیە کە تیایەتی ترە بێ سەرفیکە ئەو مادە لە لەشی دەرکا بەڵام خۆشببختانە لە زۆربەی باخچەکانە خواردنی fresh یان ئەیرێتێ زۆر باشە. باش ئەو سەعاتانەی کە منداڵان لە باخچەی ساوایانە لێرە ئەمێنەوە چەنەیە و خۆشی ئەبێت چەنە بێت؟ ئەو کاتێک کە لە باخچەکانە ئەگەر پرسیار بکەین بڵێن ئەبێت چەند مناڵ بۆ ماوەی چەند کاژمێر تیارمێنێتەوە یەکەم باخچەکە دەور ئەبینێت ژینگەی ئەو باخچەیە چەند ئەگونجێ بۆ مناڵەکە بەڵام خۆی عادەتیان هەشت بۆ دوانزە بۆ یەک ئیتر ئەوە کاتێکە چۆن ئەڵێ بە تایبەتی لە کوردستانە عادەتیە لە هەموو باخچەکانە بەڵام ئەگەر باخچەیەک شیاوی ئەوە نەبێت هەتا دوانزە کیفایەتە بۆ مناڵە چونکە ئیتر مناڵ کایتر لە حوتی بەیانی خەبەری بۆ هەتا دوانزە بەرگا ئەگرێ بەڵام باخچەکانی ئێمە لەگەڵ باخچەکانی کاتەکی زیان ناکرێت با لە دوانزە بەرگە ناگرن ئیسراحەت بکەن یان بخەون و لە دادەکانیش بگۆڕن بۆ بەشێکی تر واتە لە دوانزەوە تا چواری عەسر بگۆڕێ بە دادەیەکی تر بۆ ئەوی کاتەکان زیاتر بێ و زیاتریش فێر ببن. لە هەنێ باخچە ڕاستەکەی هەمانە باخچە نمونەیەکان بۆ نمونە باخچەی ساوانی سلێمانی هەتا سەعات سێ داوامەکەی مامۆساکانی بە دوو shift داوامەکە بەڵام بیناکەی باشە ئەنی بینایەکی باشی هەیە ئەم مناڵە گەر لێشی بمێنێتەوە لە سەعایە کاتوانێت بین بخێت تا سەعایە و نیو تا دوو نیو بەڵام باخچێک کە خۆی لە ماڵێکە و حەفتا مناڵی تایە چی لێ بکات ینی ئەم مناڵە هەر بێزاریشە بێت هەم لە ئیسراحەتیشە بێ ئیتر هەر مامۆساکەش هەر ئەوەنە بەرگە ئەگرێت بۆیە من بە تەحدید کاتەکەی ئەوەنە ئەڵێم ئەگەر بیناکەت باش بوو ئەگەر شیا بوو ئەم مناڵە چەند تیا بمێنێتەوە قەیچێکە با تا سەعات سێ تیا بمێنێتەوە خۆ لە ئەوروپا هەتا سەعات پێنج ئێوارە مناڵە لە باخچەیە بەڵام لە ڕووی بینا و quality ەوە گونجاوە بەڵام کە تۆ مناڵێک لە بینایەکە 200 مەترە 150 مەترە 70 80 مناڵی تایە یعنی ئەمە کاریگەری لەسەر مناڵەکە پێت وایە باخچەکانی ئێمە سەلامەتیان تیا پارێزراوە؟ تا ڕادەیەک سەلامەتیان تایە چونکە لە زۆربەی باخچەکانە دکتۆریان هەیە. هەم سەلامەتی ئەو دیوار و ژوورانەی کە هەیە و هەم سەلامەتی ڕاخەرەکان و ئەو یاریانەی کە لەناو ژوورەکانە دانراون بە هەموو شێوەکانیەوە. تا ڕادەیەک باشە. بەڵێ ئەوە لەبەر چاو گیراوە. لیژنەی تایبەت هەیە بۆ ڕقابەکردن یاخود چاودێریکردنی تەواوی باخچەکان؟ بەڵێ. لیژنەیان هەیە هەفتانە سەحا ئەچێت بە تایبەتی بۆ خواردنەکانیان. اینجا لە ناو بە یان زۆربەی کار هەر لە ناو باخچەکە خۆیان لیژنەی تایبەتیان هەیە یاخود لە دەرەوە یەت بزانێ باخچەکە چۆنە مشریفیان هەیە ئەی ئەو مامۆساکانی باخچە هەمووی مشریفی تایبەت بەخۆی هەیە یەت سەیری باخچەکەکە چ کێشێکی هەیە چ مشکلەیەکی هەیە چ پلانێکی هەیە بەڵێ ئەویش هەر بەهەمان شێوە. جیاوازی باخچەی ساوایانی ئەهلی و حکومی لە چیدایە؟ جیاوازیەکەیان بەڕای من یەک شتە زۆربەی ئەو کەسانی کە لە باخچە ئەهلیەکانە دەوامەکەن زۆربەیان دەرچووی کۆلێجەکانن چونکە لە ئێستا گەر دیقەت بی زۆربەی تەعین نابێت بۆیە هانا ئەبات بۆ باخچە حکومیەکە باخچە ئەهلیەکان بەڵام حکومیەکان تایەتی مامۆستایە زۆربەی زۆریان مامۆستای مەکتەبن یاخود ئەوانن کە شەهادی سێ یان شەشی سانەویان هەیە باخچە ئەهلیەکان ئەوەی هەیە ژمارەی مناڵی لە ژوورەکانە کەمە لەبەر ئەوەی وەکو چۆن ئەڵێ بۆ بە هەلی کار پێویستی زیاتریش دابینەکات زیاتر تعامل لەگەڵ مناڵەکەیان کات زۆر کەشێکی زیاتر و گونجاوتر بۆ مناڵەکە ئەگونجێنێت بۆیە لە ڕووی بینا لە ڕووی کەرەستە هەردوو لا باشن بەڵام ئەوەنەی کە من ئاگادار بم لە باخچە ئەهلەکانە زیاتر کەسانی پسپۆڕتیە باش. پسپۆرەکە لە هەڵبژاردنی ئێوەدایە واتە ئەو خوێندکارانەی کە بەشە خوێندنی باخچەی ساوانیان تەواو کردو یان پسپۆرەکە چی؟ نەخێر مەبەستم لە پسپۆڕیەکەی چیە زیاتر ئەوانن کە شادی دوبلۆمیان هەیە یان دەرچووی کۆلێژەکانن. باشە جیاوازی ئێوە لەگەڵ ئەوانە باست کرد بەڵام ئەمەوێت باس لە گرنگی ئەو بەشەی خۆتان بکەی بەڵێ. ئەم بەشە بۆ کرایەوە و گرنگی لە چیدایە؟ کردنەوەی ئەم بەشە خۆی لەوایە کەسی پەروەردەکار پێویستە پسپۆڕ بێت هەر کەسە و ئیخساسی خۆی هەبێت. بۆیە پەروەردەکردنی مناڵ شتێکی هەروا ئاسان نییە کە من و تۆ دابنیشین باسی بکەین. ئەبێ کەسی پەروەردەکار فێرکار بێت، ئەبێ پەروەردەیی بێ. جیاوازی ئێمە لەوایە کە ئێمە لە کۆی ئەم چوار ساڵە لە ناو جامیعەیە ئێمە بابەتە پەروەردەیەکانمان خوێنوە، بابەتە فێرکاریەکانمان خوێنوە. بابەتمان هەیە باسی تەنها باسی گەشەی جەستەی مناڵ ئەکات. بابەتی سایکۆلۆژیای یاریمان خوێنوە کە چۆن مناڵ لە ڕێگەی یاریکردنەوە ئەندامەکانی جەستەی مێشکی گەشە بکە چۆن لە ڕێی وەرزشەوە ڕاستە لە باخچەکانە ئەڵێ با بچێتە ئەم ڕۆکنە یاری بکە یاری بۆ بکە بەڵام ئەبێت تۆ لە ڕێ علمیەوە بزانیت ئەم یاریە سوودەکەی چیە ئەویان سوودەکەی چییە لە لایەکی ترەوانەیە ڕێگاکانی وانەوتنەوە چی یاریەک هەیە؟ گەشە بە مێشکی منداڵەکە بە. زیاتر یاری ڕێکخستنەکان ئەو یاریانەی کە پێویستی بە مێشکە بۆ نمونە تۆ میکانۆیەکی ئەڵێ خانێکی پێ دروستکە ئەڵێ جادێک پێ دروستکە یعنی ئەم مناڵە مێشکی لەگەڵی ئەجوڕێ ئەبێ جادەکە چۆن بێ ئەبێ خانووەکە چۆن بێ ئەبێ چۆن لەبەرو هەر یەکێک لەوانە تایبەتمەندی خۆی هەیە ڕاستە ئێمە لە باخچەکانە مناڵەکان ڵێ بابچە یاری بۆ بکە یاری بۆ بکە بەڵام ئێمە لە ڕووی علمیەوە خوێنومانە ئەم یاریە سوودەکەی چییە؟ ئەم یاریە سوودەکەی چییە؟ ئەم یاریە چ کاریگەریەک بەجێیاڵێ؟ دوای ئەوە لەسەر ڕێگاکانی وانەوتنەوە چۆنێتی بەڕێوەبردنی باخچە سەرەتا بێت تۆ پلانت هەبێ بۆ کارەکانت ڕاستە ئێمە تا ئێستا بە شێوازێکی تیۆری لە جامعە خوێنمانە بەڵام لە ماوەی کۆی ئەم چوار ساڵی ئێمە ئەزمونێکی زۆر باشمان وەرگتووە لەسەر کۆی باخچە حکومی و ئەهلیەکان ئەو کێشانەی کە هەیە ئەو گرفتانی کە هەیە و ئەو پێویستیانە چین کە ئێمە بیکەین؟ ئەو کەم و کورتیانە چییە کە ئەبێ ئێمە پڕیکەینەوە؟ ئەو کەلێنە چییە کە ئەبێ من و ئەوانەی دوای خۆم چارەسەری بکەین؟ بۆیە جیاوازەکەی ئێمە لەوایە کە بە شێوازێکی زیاتر علمیانە تەعامولەکەین. تا ئێستا لەم بەشەی ئێوە چەند خوێندکار توانیویانە سوودمەند بن لە باخچەی ساوایانەکان و بە پێچەوانەشەوە باخچەکانیش سوودمەند بن لە تواناکانی ئێوە؟ لە ڕووی داوامکردنیان چۆن تا ئێستا هیچ خوێنکارێکمان ئێمە لەبەرەوەی ئەم ساڵ تەخەڕجمان کردووە هێشتا هیچ کەسێکمان سوودمەند نەبووە هیچ کەسێکشمان لە هیچ شوێنێکا دانەمەزراوین و لە هیچ باخچێکی ئەهلیشا داوام ناکەین ئەنی بەداخەوە ئەبوای ئێمە یەکسەر خێرا دەستمان بگیرە چکا تۆ پسپۆڕی ئی تۆ کولیەکیت کردوتەوە کولیەکت هەیە کەسانی پسپۆڕت هەیە وەرە دەستی بگرە وەرە باوکاتە جیاوازەکان ببینی لەوانەیە ئەوەی من ئەتوانم بیکەم. کەسێکی تر ناتوانێت بیکات، چونکە من 4 ساڵ ئیشم لەسەر مناڵ کردووە، لە هەموو معاناتەکانی مناڵ تێگەم، ئەتوانم فروقی فەردی مناڵەکان دیاری بکەم. بۆیە بەداخەوە تا ئێستا هیچ ئیشێکمان بۆ نەکراوە. هیوادارم بە جدی ئیشیشی لەسەر بکرێت، لەبەرەوەی ئێمە مەبەستمانە کە مناڵ بە شێوازێکی ئەکادیمی گەورە بکەین، کەسایەتێکی باشی لێ دروست بکەین، پەروەردەیەکی باشتر لە کۆمەڵگاکەمانا پێ بکەین. هیوادارین. نزیکە بینەوە لە کۆتایی پرۆگرامەکە، ئەمەوێت باس لەو کێشانە بکەیت کە دادەکان هەیانە یان بەڕێوەبەری باخچەکان هەیانە لەگەڵ کۆی گشتی کاتی دەوامکردنیان لەگەڵ منداڵەکانیان، لەگەڵ خێزانی مناڵەکان، لەگەڵ ئەو پرۆگرام و مەنهەجەی کە بۆیان دانراوە بشێکی گشتی. وەڵا پێشنیارم ئەوەیە سەرەتا لەبەر ئەوەی ئێمە مناڵ بەریئە ئێمە پێگەێنین، هیوادارم حکومەت بەجددی ئیش لەسەر پسپۆڕیەکەمان بکە، چکا بەڕاستی زەڕورێتێکی کۆمەڵگەین، پێویستیەکە لە پێویستیەکانی پەروەردە. و دوای ئەوەش پێشنیارم ئەوەیە کە بەڕاستی ئیتر کاتی ئەوە هاتووە گرنگی بە پرۆسەی پەروەردە بین لەم وڵاتەیە، گرنگی بە مناڵەکانمان بین. ئیتر پێویستە ئێمەش پێش بکەوین، سەیری باخچەکانی ئەوروپا بکە لەگەڵ ئێمە ماومانە، بینامان ماوێتی، ئەمڕازمان ماوێتی، پەروەردەکردنمان ماوێتی، ئیتر با پێی بکەین. و پێشنیاریشم بۆ بە تایبەتی بۆ هەموو هاوڕێکانمە، بۆ هەموو ئەو خوێندکارانەی کە لە بەشی باخچەن، بەکەم سەیری پسپۆڕیەکەیان نەکەن، چونکە ئێستا لەوانەیە لە ئێستاە پێی نەزانی، بەڵام باشترین بەشە، باشترین پسپۆڕیە، چونکە تۆ کەسایەتی دروستەکەی، تۆ مناڵێک پێگەنی کە سمێنێ هەر ئەو مناڵێک کێتە بەردەستی تۆ کە تۆ پەروەردەت کردووە، لەوانەیە ببێ بە باشترین کەس لەم کۆمەڵگەیە، لەبەری تۆ بناغێکی باشی بۆ دانی. هیوادارم جیا لەمەش ئەبنە دایکێکی نمونەی. سەرەتاوە تۆ کە پەروەردەکار یعنی چی؟ کەواتە تۆ مناڵەکەی خۆت لە ماڵەکەی خۆتا بە شێوازێکی ئەکادیمی پەروەردە بکە، هەر ئەویش ئەبێت بە ئەتوانێت کۆمەڵگایە پێ بگەێنێ، ئەتوانێت کۆمەڵگایەکی شتێک بە. لەبەرەوە سەرەتا وەکو دایک بیر بکەرەوە، تۆ ئەبی بە دایک، ئەگەر حتا وا بیریش نەکەیتوانی پێ زەڕورەتی کۆمەڵگانیت، ئەی دایکایەتی خۆت، ئەی پێگانی مناڵەکەی خۆت، ئەوە گەورەترین مڵکە کە تۆ لە دنیای هەت بێت مناڵەکەت بە باشترین شێوە پەروەردە بکەیت. زۆر باشە، دەسەکانە خۆش بێ خاتون گیان، سوپاس بۆ تەواوی زانیارەکانت، بە هیوای بێ بەش نەبوونتان لەو مافەی کاتانە. جارێکی تر سوپاس. تەوەریەکەم کۆتایی هات، پاش کەمێکی تر ئەچینە تەوەری دووەم، چاوەڕوانمان بن. دووبارە سڵاتان نەبێ لە تەوەری دوام ڕۆکەینە دەرسیمی شیرین. ئەوەی ئاواتی ئێمە ئەوەیە کە بتوانین دەستمان بگات بە هەموو ناوچەکانی کوردستان، بە باکوور و باشوور، ڕۆژهەڵات و ڕۆژاوا، بە شارۆچکە و گوندەکانیشەوە، لەوێ هەر هونەرمەندێکە بێت لە هەر بوارێکا بێ، جا ئەدەب بێ یا هونەر، دەستمان پێ بگات و بیهێنینە ئێرە و تەواوی و ئەزمونەی کە خۆیەتی هەم بیگەیەنێ، هەم ئێمەش سوودی لێ ببینین و چێژ لە موزیک و دەنگەکەی وەربگرین. ئەمڕۆ ڕوومان کردۆتە دەرسیم، لەوێ خاتوونێکی جوان و دەنگ خۆشمان لەگەڵایە کە هەزان ئاتەشە، هاوکارم هونەرمەند. زۆر بەخێر بیت. زۆر سپاس. ئێوارە باش. زۆر سپاس. سڵاوی خۆت بگەێنە. لێرەدا سلاو دەکەم هەموو کوردستان، هەموو سلێمانە. کوردی من بەس نا باشتر نە. کوچک خالت هەیە داوا بردن دەکەم ji بۆ زمانی خواژی ئیشاڵا یەواش یەواش فێر دەبم سۆرانی. ئێمە تێگەین، هەمومان تێگەین، بەڵام هەر یەکە و بە شیرینی زاراوەکەی خۆی و دیالێکتەکەی خۆی ئەدوێ، بەڵام ئەخیرەن هەمومان فەهم دەکەین، تێگەین. یەواش یەواش. کێ تۆی هێنا ئێرە؟ من یەکەم جار بۆ هەفلە هاتم، دوایی زۆر چوو خۆشە من سولەیمانیە، من 4 سالە تێم یعنی دچم کوردستان، بەس هەولێر دهۆک، من هاتم سولەیمانیە تەمام. مگۆ سولەیمانیە لێرە نیشتەجێیت؟ بەلێ لێرە دەم. باشە، کێ تۆی هێنایە پرۆگرامی ئێوارە NRT دوو؟ والله مامۆستا شیار، مامۆستا شیار منە پێش کاکە شیار پێش ئەم هەفتەیە، هەفتەی پێشوو لە پرۆگرامی ئێوارە NRT دوو میوانێکی ئەزیز و دەنگخۆش و بەتوانا و بە سەلیقەش بوو، هەم بە دەنگەکەی هەم بە پەنجەکانی توانایەکی زۆر باشیە. کاکە شیار بەخێر بێی. سپاس. ئەسلی تو بخێر بێ بۆ بەرنامەمە ئێستا. بەرنامەی تۆیە، ئێمە بەرنامە منە. مامۆستا هەر بەیانی هەفتە لێرە. بەیانی ئینشەڵڵا. زۆر بەخێر بێی. ئەمڕۆ هەم وەکو musician لەگەڵ لەگەڵمانە هەمیش مناقەشەی جدیەکەین لەگەڵ میوز لەسەر میوزیک و گۆرانی و بزانین چۆن هاوکاری هەزانت کردووە. لێ پرسیوتم ناوەکەت یعنی چی؟ وتی یعنی پایس. یعنی لێرە ئەبێتە خەزان. بەڵێ یعنی فەرق نییە نفس تشتە. پاییز مەنگێ نه مەنگێ 10 مەنگێ 11 یعنی ماهانە ناوێ من وسە پاییز حەزین ئەوە گیراندن عاشق. بەس وانییە وایە؟ خۆت ئەزموونی خۆت وانییە لە ژیانە؟ من حەزم لە هەیە حەزین هەر وەلات دچم چونکی دوور بیریا ئەیلە خوا دەکەم. کەواتە کەواتە ستایلی گۆرانیەکانیشت بە هەمان شێوەیە. یعنی فام ناکردم یاواش یاواش. یعنی ستایلی گۆرانیەکانت فۆرمی گۆرانیەکانت فۆرمی سترانەکانت بەو شێوەیە واتە حەیە شادە. Müzik stil, stilimiz ne? Müzik stilimin yani stran slow, hareket, seri. Yani کەواتە با گوێمان لە گۆرانیەک بێ. باش. باشە؟ یەک سترانێک slow بێژنێ دوایی یاواش یاواش ستران seri. مامۆستا سێ ساڵە گەلمە دوێم. مامۆستا شیار سێ ساڵە. فێری موزیک بووی لەگەڵیا؟ نا بەس من وی ناس نەکردم. من هاتم کوردستان یەک برادەر من گوت یەک عازفێکی زرەک هەیە لێرەدا. من گوتم کیە؟ گوت ئەو ئەزم. شیار دێنس. ئەو ئەزم. زۆر بەخێر بن با گوێمان لە گۆرانی یەکەم بێ و مناقەشەی زیاترەکەین. Ez çıbıkım delalam betenabım oy derde dile Betenabe Ez çıbıkım delalamın Çiyaya azmar bedar nabe Ez çıbıkım hevalamın Betenabe Betenabe Teji bir nakım Teji bir nakım Betenabe yar Betenabe Betenabe Ez çi bikim çavreşa min te jî bîr nakim. Çiya bilind bêdar nabe te jî bîr nakim. Ez çi bikim çavreşa min te jî bîr nakim. Oy derdê dilê bê te nabe. Ez çi bikim delala min bê te nabe. Çiya bilind bêdar nabe te ji bîr nakim. Ez çi bikim çavreşa min bê te nabe. Oy derdê dilê. زۆر سپاس. دەستەکانت خۆش بێت. Türkiye, Türkiye teşekkür ederim. Bir korku zor دەست چاوت خۆش بێ کاکە شیار بەخێر بیتەوە. سپاس. ماندوو نەبی. دەستپێکی کارە هونەریەکانی خۆت لە چ ساڵێکا بوو؟ Valla berê 6 sal evvel bû. Min braderê min her car restorant hebû. Min zor hejî stranan لە کوێ؟ dikirim. İstanbul. Her car min hejî stranan dikir. Min diçûtim dihatim. Hunermend derdiketin. Valla kes dengê wanan neçit xweşe wanan. Braderê min her car digot Hazan tu stran tu stran bêje tu stran bêje. Dua yavaş yavaş min fêr bûm. Min berê şerm dikirim mayk bigirim destê xwe. Hiç stran negotibûm jiyana xwe de. Duayî min fêr bûm. Diçitim bername hunermend nedigotin hunermend Hazan lêre de aciz dibim. Yavaş yavaş fêr bûm êsta jî زۆر باشە. elhamdülillah. کەواتە ئەو شارێک کە هەمومان حەزمان لێ و هاوینانی تر ڕووەکەینە ئەستەنبوڵ لەو شارە چەندین ساڵ پرۆگرامی خۆی و بەرهەم و گۆرانی خۆی پێشکەش کردووە بە خەڵک. Yani Altı kaç yıl önce. ne, ne zaman hani halkın karşısına çıktım? Valla disa berê 6 sal bû. Yek sal min hiç derneketim. Piştê yek sal min xwe hindek issa quwet bû. Duayî derketim. بەچی؟ Fehm nekir dua Berê niha 6 sala min bername nikarim bikim. Yani yek sal heta ku ez fêr bûm. Şerm nekirim. Berê niha 5 sala dest bi sahne li ser li gel چۆن xelkê. ڕاهێنانت کرد ئەو بەڵێ. ساڵە؟ چۆن خۆت ڕاهێنا کە شەرم نەکەی کە Ya نەترسی؟ dizanê çawa bû min diçitim bername her hefle bername wisa wisa Hêdî yavaş yavaş hêdî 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 duayî maşallah bû hunermend azar. Elhamdülillah êsta jî şansê min heye. İnsan baş rastatim. Ceyê baş şixul kirim. باشە شارەزاییت نییە لە سۆرانیە بەڵام سۆرانی؟ گۆرانی ئەزانی هیچ گۆرانێکی سۆرانی؟ Soranî goranî beyadî fêr bûme yavaş yavaş gel mamosta. Mamosta baş dizane bes min nizanim şerm dikim êsta jî dava burdin dikim. ئەویش Hem زۆر باش Kurdê me- نازانێت ترسم لای تۆ Hêdî وتبێتی زۆر hêdî. باش E, Yavaş yavaş. Min yavaş yavaş. Afu. Tê dikim. Ez nikarim pê bilim. ئەی شەر Wake min min jî fehm dikim bes nekarim qise bikim. Min dixwazim êsta Fransî dizanim, Türkî dizanim, Kurdî badînî zimanê yani ew bajarekî mintiqa me Dersim hemû dizanim ê Dêrsim. Bes Soranî nezanim. Lazim e ew tişta min bizanim ew ji zimanê me ye Kurdî ye. Yavaş yavaş inşallah mala min êsta Süleymaniye de ez her dem Fêr bî, fêr hurda dibim. hurda. Hêdî hêdî. Hemû tişt neacele zaman heye. زۆرێک لە وڵاتانی کە دراوسێشمانین و زۆر زۆر دوورن لە ئێمە تاکەکانیان هاتوونەتە ئێرەی تر بە هەر مەبەستێ مەبەستی هونەری بیا کارکردن بێ هاتوونەتە ئێرە و لە ماڵەکانمانە کارەکەن و زۆر زۆر بە باشی کوردی ئەزانن. ئێمە کارمەندێکمان هەیە لێرە زۆر شیرینە کاکە سەدام کوردیەکەی باشە یعنی تی ئێگاکەواتە تۆ لە بەرەوەی خۆت بە ئەسڵ کوردی زۆر باشتر فێرەبی. بەڵام زانم هیچ گۆرانیکی سۆرانی ئەزانی؟ Vallahi Olduğu kadar. Ez ê em ê pek be. پێکەوە؟ Pek be. Duayî ew strana pişta duayê strana teze bêjine duayî. کامەیە کامەیە Bidakin بزانم de. بزانم کام گۆرانی سۆرانیە ئەزانن. Ew strana ew stran ê bi rastî me ji Hozan Serhat guhdarî kir. Beyadî. Strana beyadî straneke evîniye zanin. هێدی هێدی فێر بێ ئەزیش ئەزیش فێر دبم. بێگومان. پێک یانی ئێمە پێک بە فێر بین ئینشاڵڵا. کارەکانت لەگەڵ هەزانا چۆنە کارە میوزیکیەکانتان فێرکاری بۆکەی؟ نا. فێری موزیکیەکەی؟ ئەز ئەو ئەو من فێر دکێ. بەخوا. بەخوا ئەو من فێر دکێ. واتە شارەزای موزیکیشە؟ شارەزای زۆر شارەزای. لە چ ئالەتێ؟ نا سەر صوتێ. ئالەت سەر صوتێ. مامۆستا بەرنامەی خۆ دە مەسەلە مامۆستا کیبۆرد لێ دەدە من دچم دبێژم یەک دەقە من تۆش ئەزانی؟ من یەواش یەواش نزانێ نزانێ نزانێ. حازر ستران حازر ئەو سەری لێ دەدە من ریکۆرد دکم. حەزان ماشاءاللە ماشاءاللە بەس من نینمە ئەوەیە دەسە. من ریکۆرد دکمە سەر سایزەر یعنی تەسجیل دکم پێ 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 سایزەر دکم وەر حەزان ئەو وەکە ئاز پلی بەک پلی بەک باشە شارەزاییت هەیە لە زمانی تورکیا لە زمانی فەڕەنسیشە. زمانی فرانسی فرانسە دەبووم ئەڤەل. ئێستا بیر کرم بەس دەزانم فرانس دەزانم تورکی نۆرمال وەکە کوردێ مە لێرە چۆن عربی دەزانن ئەم کوردێ تورکیا ژی تورکی دەزانن یعنی فەرقی مە نینە. تا چەند سوودمەند بوویت لە هونەری ئەو زمانانەی کە ئەیزانی؟ ستران؟ بەڵێ. من ستران هیچ تورکی دەبێژم بەرنامە خۆدا تورکی کوردی عربی دخوازن مدا زۆر من هاتم کوردستان من دگوتم هەر ئینسان مدا ستران سۆرانی دخوازە بەس هەر کەسێکی لێرە هەموو ستران عربی دخوازن من سۆرانی پێشتر عربی فێر بووم سترانی عربی یەواش یەواش چۆن فێر بوویت ئەوە؟ گوداری دەکەم چونکە من لە کوێ گوێت لێ گرت؟ والله لە ئەستەنبوڵ یان نا نا لێرە لێرە سولەیمانیە هەموو کوردستانی من چ گۆرانیەکە زانی؟ حتا بەری مشتەرە گۆتبوو تێبیراتە وەختێ گۆ ئەم دچنە سەر ئەم سەر ستێژێنە بەرنمەیەە یەک سترانەکە نەخۆش دخوازن داخوازیاوە والله من من دەستەمی دا نینە تشتا کوردێ مە دخوازم ئەز زۆر تورە ئەز زۆر تورە دخوازن من یعنی نا کەیف خۆشم ئەف سترانە بێژیم بەس گوتن هەزان حەبیبی ئەسمەر چکلێتە هەر جار دەگوتن حەبیبی ئەسمەر چکلێتە من گوتم سەر سەران سەر چاوان. چکلێتە چکلێتە ئەو دەبێژی شەکلێتە من دەبێژم چکۆلاتە. ئەدی ئێ کۆپلە بڵێ بە دەنگی خۆت. Söyleyelim mi? Çalayım. Hadi o zaman. والله من گوتم هەر جار سۆرانی دخوازن کەس سۆرانی ناخوازێ. پێشتر عەرەبی؟ عەرەبی فێر بووم. نادەستی من. عەرەبیە من ژنە. Bir Türk'ü seviyorum. Müfersi dostu darım. Valla. بأجنبي I love you. بعربي أنا حبك والله. حبك حبك حبك. حبيبي حبيبي I love you حبيبي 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 I love you حبيبي حبيبي اسمر çikolata شفتها هلو هبيتها حبيبي اسمر çikolata شفتها هلو هبيتها Oy canım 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 ez kurmancı dizanım Zamanımın kurdiye ez Arabi nizanım Oy canım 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 ez kurmancı dizanım Zamanımın kurdiye ez Arabi nizanım. بێژی. بترکی يلا شياي. seviyorum. ئاهۆی. بفارسی دوست دارم. بأجنبي I love you. آخ بعربي أنا حبك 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 حبك. ما شاء الله ما شاء الله. حبيبي حبيبي I love you حبيبي حبيبي اسمر شوكولاتة شفتها هلو هبيتها. حبيبي اسمر شوكولاتة شفتها هلو هبيتها. Oy canım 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 ez kurmancı nizanım zamanımın kurdiye ez Arabi nizanım. Oy canım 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 ez kurmancı nizanım zamanımın kurdiye ez Arabi nizanım. یعنی وە سترانە ژی سوپریز بوو وەڵڵاهی هیچ بیرە من دەتنە بوو ئەس ئەv ڕۆشتم ئەv سترانە لێرە دەبێژم. دەستی چاوتان خۆش بێ. زۆر سپاس. زۆر باشی. سترانەکە زۆر نەخۆشە. چما نەخۆشە دەبێژێ؟ بەخۆ نەخۆشە. ئۆی خانم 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 ئەس کورمانجە دەزانم زمانێ من کوردیە دەبێژێ ئەس عەرەبی نازانم ئەستەغفرولڵا دەبێژێ. یعنی ئێ چی بوو یعنی خۆشترە. یعنی عەرەبی ئێستا ئەز گۆهداری دکەم کولسوم. ئێ. کولسوم ئوم کەلسوم. سەمیرە تەفیق. ئەز زۆر خۆشن. سەودەی وا زۆر خۆشە. ستران گۆرانی وا زۆر خۆشن. وایە. بەس ئەم ستران زۆر خۆشە، زۆر. ئەمە عەرەبی نەبوو خۆ. دەبێ نیوی عەرەبی، نیوی کوردی، ئەبێ. نیوی عەرەبی. نیوی فارسی. وایە. چۆربا. ئەدی بە فارسی بڵێ خۆشمەوێ؟ خۆشمەوێ، دۆستدارم. دۆستدارم. باشە، باشە. مامۆستا هێجێ ستران عەرەبی زۆر دەکە. هەر جار سەیارە یوسرا. زۆر هەژێ دەکە. باشە. گۆرانی تورکیت بۆ ئامادە کردوین ئەم شەو؟ تورکیە. بەڵێ. گوێمان لێ بێ. کەژان ستران بێژنە مامۆستا تورکی دڵێتە دەچێتێ؟ تۆ دڵی تۆ چێتە؟ ستران هەرەکەت سۆلێ لە مگینە بۆ من هەموو ستران خۆشن. ئەرە بجۆش بێ، وای. ئەنە بحەزن بێ. تمام. يلا. ڕێ yapalım o zaman. ئەز دیسا چوو. مامۆستا والله ماشاءالله زۆر سپاس. ئەبرۆ یەک تشتێکی دم بێژم. بیستێ مەنگێ ڕێستۆرانت دیوان، 19 مەنگێ ڕێستۆرانت ئۆتێل تیتانیک. ئینشاءڵڵا تژیتی میوانە سپاس بۆ سالۆن مینەرژی. هەموو برادەرە خۆ سڵاوی. ئەمەی حەقی ڕێکلامێ بستێنن؟ لازمە گوام پارە بستێنێ ژوانە؟ حەقی ڕێکلامێ. ئەوە ڕێکلامە. وایە؟ Yavaş yavaş. Vay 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 vay. Fincanı ters çevirdim Urfalı Zeyno, Zeyno kahve falan bak turdum Antepli Zeyno, Zeyno seni alırım diye Urfalı Zeyno, Zeyno dünya düşmanım benim Mardinli Zeyno, Zeyno seni alırım diye Urfalı Zeyno, Zeyno dünya düşmanım benim Antepli Zeyno, Zeyno Urfalı Zeyno, Zeyno dersimli Zeyno, Zeyno nişanlı yüzüğüm var benim. Antepli Zeyno Zeyno Urfalı Zeyno Zeyno Dersimli Zeyno Zeyno dünya düşmanım benim Maraşlı Zeyno Zeyno. Nişan yüzüğüm var benim Urfalı Zeyno. Zeyno parmağıma var benim Antepli Zeyno. Zeyno seni alırım diye Urfalı Zeyno. Zeyno dünya düşmanı benim Antepli Zeyno. Zeyno seni alırım diye Urfalı Zeyno. Zeyno dünya düşmanı benim Dersimli Zeyno. Zeyno. Urfalı Zeyno, Zeyno Dersimli Zeyno, Zeyno nişan yüzüğü yaptırdım. Benim Antepli Zeyno, Zeyno Urfalı Zeyno, Zeyno Dersimli Zeyno, Zeyno. Nişanlı yüzüğüm var benim Antepli Zeyno, Zeyno. Bir de biz zirave yapalım hatta. Her bir şey ya. Turu meren merve gazi, Dilimin tembura sozi. Turu meren merve gazi, Dilimin tembura sozi. Evşem dilim tedvaze, Lezrame lezrame, Carek vare xerabe bavşiyat. Evşem dilim tedvaze, Lezrame lezrame, Carek vare xerabe bavşiyat. Şişiyer. Vatef nura nane nane, ez nizanım mevçihane. Ev azıfa nane nane, ez nizanım mevçihane. Dilim desti tebehane, lezrave lezrave. Carek vare xerade mave. İşev dilim tedvaze, lezrave lezrave. Carek vare xerade mave. İşev dilim tedvaze, lezrave lezrave. Carek bimrim xerade mave. Mamosta her bir şey tere. Vallahi. شیار گیان چی کرد؟ Vallahi. Mamosta şehit bu disa. جارکێتی من ناحەوێن ئێنارتی. ئەم جارە بی ستۆریەکە ڕوخێنی. ستودیۆ ساغلەمە باش. سەلامەت. Na, dekorete zor civane bes. Ama ne çi servan. خۆی ئەو ڕەنگەکە زۆر زۆر جوانە. Renk civane bes rengi leraji nefse nezik. بیرم نەبوو پێت بڵێم شتێکی کراوە لەبەرکە. Careke din inşallah sur. ئا سوور سوور. Careke Sur din bike. sur xadikine. دەسەکان خۆش بێت. Destete hoş bit mamosta. ماندوو نەبی کاک شیار. بەس ئۆرگەکەت پێ ئەم شەو؟ بەڵێ ئەها. بەڵێ. باشە. بزانین. گۆرانیت هەیە تایبەتی خۆت یان سیدی تایبەتی خۆت هەیە یان هەر ئەوانەی کە ئیڵیتە و هونەرمەندانی ترە؟ من سیدیە من بەرێ دو ساڵ من خلاص کردم بەس مەجال تونە بوو مامۆستاژی خۆ دزانە هەر جار مە سەفەری کرد یەک مەنگ دوو مەنگ مە هیچ ئیسرات نەکرد بەس سیدی من ئێستا ئایناندم لێرە ئیشاڵە دوو مەنگی دن هەموو تەواو دەبێ یەک کلیبێکی باش سلەیمانیە دەچێ دەکەن. لە سلێمانیش دەستەکانت خۆش بێ. دوا قسەتان چییە؟ نزیکین لە کۆتایی پرۆگرامەکە. تشتێکێ بێژم من چهار سالە تێم دچم کوردستان زۆر برادەرێ من هونەرمەند ژی هەیە خەڵکێ لێرەیە یعنی ئێ کوردستانەیە ئەم کوردی تورکیانە ئەم هاتنە لێرە مەسا سترانە خوا دەبێژینێت تشتێک بەس مشکلێک هەیە کوردستانێدا کوردستان کوردێمە زۆر بندەستان دامان وەختە سادام ئێستاژی وەخت یانێ کوردێمێ تورکێژی ئێستاژی بندەستان دەنە ئەم هونەرمەندان کوردێمێ کوردێ لێرە هونەرمەندن لازمە کلیبێ خوا چێکردن یعنی کلیب ئەمی چێ بکنێ هەندێک ئەو مەوزیاناژی کلیبێ خۆدا بهێلێنێ یعنی ناو کلیبەدا چێ بکنێ من سەر دکم مەسا من ماڵا خوا ئێستا ماڵا من لێرە دێ بەرێ من تەلەڤزیۆن کوردستان تنە بوو ئێستا هەیە من هەر سبەرە دەبم سەر دکم کلیپ بەس هەموو کلیپ سەر عاشق تایە ساکە کوردستان هیچ شەر نابووە ساکە کوردستان هیچ پێشمەرگە شەهید نابووە ساکە کوردستان هیچ عینە ئەوروپەیە بەلێ ئەم دخوازنێ وەکە ئەوروپە بە بەس لازمە مناڵەمە زارکێ مەژی ئێ بچک گەنج هەموو بزانن ئەم وەقس بن دەستاندا بوو کوردستان بۆ ئەو زمانە ئەمێ ساتنە لێرە قسە دەکنێ بەس ڕەهات ئەڤەل بەرە دەه ساڵ 15 ساڵ ئەوە تشتا تنە بوو دخوازم هونەرمەندێ هەموو کوردستان لازمە هەندێک بۆ ژیانی کوردان ژی هیوادارین بەێ هیوادارین ئەو تشتا من زۆر دخوازم دلێ مەدا بوو. تۆ بیکە. من دەکەم بەس ناتەنێ من زۆر هونەرمەندە هەیە من نکارم من تەمام من دخوازم بکەم ئەف تشتە بەس لازمە هەموو هونەرمەندەن نا سەر مەوزویە هەموو کلیبانە عاشق ئەوە نەباشترنە ژیانی کوردان نەبوو عاشق بوو یەک کور هەژێ یەک کەچ نا هەموو کلیپ نەفسە لازم بۆ پێشمەرگەن بۆ شەهیدان بۆ زولمان ئێستاژی کوردستان تەمام باشە بەس ئەم دخوازینێ هەر جار چار پارچە کوردستان چار پارچە کوردان هەموو ئازادی بە ئەو تشتە من زۆر دلێ مدە نزانم بەکی هەندێک هونەرمەندان ژێ ئەو قسەیانە من دکم راجز دەبم بەس ئەو تشتە دلێ مدە حقیقت ڕاستیە سلااوێ خۆ بنێرە بۆ ئامەدی کوردستان. من سلااوێ خواجی دسە دیاربەکر ئامەد دێرسیم سلااو ڕێزە خۆ دسە جیزیرە بۆتان و هەموو سلەیمانە دهۆک ئەربیل هەموو کوردستانی رە سلااوە خە دشینم و بیرمەکن بیستە مەنگێ رێستۆران دیوان 19 مەنگێ ئۆتێل تیتانیک دوایی ئەس هەر جار سلێمانیە دەمە ئیشاڵا دەسە هەردوون دیبیننە. بە هیوای بەرهەمی زۆر باش. زۆر سپاس دەکەم ji بۆ te بۆ قەناڵ NRT زۆر زۆر سپاس. زۆر سپاس. فەسادیاوی بکەم بێ کوردستان سەبراوی نایە بەخوا شو تورکی ده ڕۆما گۆ ئەز عاجز بووم ئەز مردم ئەزێ بێم گۆ وەرە. وەرەوە. من ئێستا بەرێ ئەوروپادا بووم ژیان ئەوروپا تورکیا زۆر فەرقێ بەس کوردستان ئەو تشتە نینە بەس من ئیستیرهات ڕەهات لێرە کەس عاجز نەکەن زۆر یاری تشتینە. بەردەوامیتان بۆ خوازین بە هیوای کاری باشتر گوێمان لە دوا گۆرانی شەبێت باش دووبارە بەخێر بێن بە هیوای بەرهەمی زۆر باش هاوڕیانی ئەزیز لە دوا ڕۆژە دوا ڕۆژی هەفتەکە بە هیوای تەندروستێکی زۆر باشتان بۆ خوازم دڵێکی زۆر خۆش هەتا شەمە پێتانەگەمەوە ماڵاوە خواتان لەگەڵ فەرموو گیانەکەم. Hangi şarkı? بینم ئەو کەسەی ژینی بۆ تۆ داوە حەز لێ کەسی ناکەم تاکو دنیا ماوە. بێ یاری دوو چاوت توخوا مەمخە لاوە توخوا مەمخە لاوە جەرگم سونتاوە. هەر تۆی قسەی عشقم تۆ مەمخە لاوە تۆ مەمخە لاوە جەرگم سوتاوە. هەر دیل دیت پەرستم بێ دیل دیت پەرستم هەر تۆی تەکی گاهی شیر و هەلبەستم بێ یادی دوو چاوت بێ خودای بێ مەیمەستم بێ خودای بێ مەیمەستم تۆی قسەی ئەشکم. بێ یادی دوو چاوت بێ خودای بێ مەیمەستم بێ خودای بێ مەیمەستم تۆی قسەی ئەشکم. هەر تۆی قسەی عشقم تۆ مەمخە لاوە تۆ مەمخە لاوە جەرگم سوتاوە. هەر تۆی قسەی عشقم تۆ مەمخە لاوە تۆ مەمخە لاوە جەرگم سوتاوە.